لە کەرکووک پرۆسەی دەنگدانی گشتی بۆ هەڵبژارنی پێشوەختی پەرلەمانی عێراق بەڕێوە چوو. ١٧٥١٠ هاوڵاتی مافی دەنگدانیان هەیە. لە هەرسێ بازنەکەی کەرکووک ١٣٠ کاندید هەوڵی برنەوەی ١٢ کورسی پەرلەمانی عێراق لە کەرکووک دەدەن. هاوڵاتیانی کورد وێ ڕاینیگەرانیان لە حزبەکانی دەسەڵات و نائاسایی بوونی دۆخەکە دەنگیاندا. ئەمەش وەکو خۆیان دەڵێن تا بتوانن کەسانی شایستە و دڵسۆز بە کەرکووک بنێرنە بەغداد. ئەی بۆ بە یەک دەنگنەێن، ئەی بۆ بەبێ فەرقی بابێنە ناو مەوزوعکەوە. ئەو خاکە با خاکی هەموو کەس بێ نەک خاکی لایەنێ بێ دوایش بیفرۆشێ. تێگەیشتی ئەو خاکە حکومی یەک کەس نییە، ئەو خاکە خاکی هەموو نەتەوەیەکە، هەموو قەومێکی کووردە. ئێمە خواخوامانە بستێ خاک هەبێ بۆ خۆمەتیای بستوڕێینەوە. ئێمە بە تەمای مەسەم نین. ئێمە بە تەمای جیاوازی نینەگەر ڕاستیانەوێ بە تایبەتی پارتی وێچێتی با بخوانە بچرەوە، با بخوانە بچرەوە، با بزانن ئەم تەفرەقەیە بۆ وای لێدێ. بڵێ من دوای ئەوە ئەکوێتە سەر حزبەکان ئەکواتە ئێمە گلەیان لێکن ئەڵی کاکە ئێمە چون دەنگ بخۆماندا بزانم ئێوە چیمان بۆکەن، چۆن دۆخی کەرککمان بۆ ئاسایەکەن و چۆن ئەو کات هاتن تەطبیعی کەرکوو بکەن. هەر ئەوەن دەنێت بێن کە لە بانگشتە لە تەلەڤیزۆنەکانتان ئاخ و ئازار بۆ بکەرکوو کە چێشن، بەڵام دوای ئەوە ڕۆی بەجێمان دێنین بە چوار ساڵیکە نامان بینەوە نا ئەبێ ئەبێ بێنەوە بکەرکووک بەڕاستی وەکو لەگەڵ ئێمە یابن. ئێمە چۆن لەگەڵ لە شارە ماوێنە ئەو هە لەگەڵ ئێمە یابن. کەرکووک جیا لە پارێزگاکانی دیکەی کوردستان پرسە نیشتیمانی و نەتەوەیەکان و ململانی نێوان پێکاتەکان زیاتر دەخوازێ کورد بە شێوەیەکی گشتی بەشداری پرۆسەی هەڵبژاردن بکات. استراتیجیەک هەبێ پێی بوترێت استراتیجی نیشتیمانی و نەتەوایەتی کوردستانی لێرەدا هەموویان بە یەک دەست بە یەک ئیدرادا یەک استراتیج هەبێ بۆ ئەوەی کەرکووک لەم زوڵم و زۆرەی کافەتریەکە لێکراوە کۆتایی پێبێنێ. وە بەڕاستی ئەگەر بگەڕێنەوە هەرچ لایەک ئەگە بگەڕێتەوە بە هەمان دۆخی ڕابردوو بێ و ئەو دابەشکاریە بێ بە هەموو شێوەیەک دەڤەرێک بەو لاو دەڤەرێک بەم لاو هێزێک بەو لای ڕاکێش هێزێک بەم لاو وا بەرژەوەندی تایبەتیەکانی حیزبی و کەسێتی و بنەماڵەی و چی و ئەمە لە کەرکووکدا ئیشی پێ بکرێ بەڕاستی خەڵک ئەوەی تر ناومێ دەبێ. لە بازنەی یەک ٣٦ کاندید ٢٦ پیا و دەژن کێپڕکێ دەکەن بۆ ٥ کورسی پەرلەمان. لە بازنەی ٢٥٥ کاندید ٤٣ پیا و ١٢ ژن هەوڵی برنەوەی ٤ کورسی دەدەن و سەرجەم پێکاتەکان لەم بازنەیە کاندیدیان هەیە و ململانی تون بۆ برنەوەی ئەو ٤ کورسی هەیە. هەرچی بازنەی سێیە تەنها ٣٩ کاندید لە پێکاتەی عەرەب ململانێ دەکەن بۆ برنەوەی سێ کورسیەکەی بازنەی باشوور و ڕۆژاوای کەرکووک. چیانووری کەناڵی پەیام کەرکووک.